بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. وانەی ئەمڕۆمان وانەیەکی گرنگە، ئەتوانین بڵێین لە گرنگترینەکانە. بۆ؟ چونکە شتێکە کە ئینسان ناتوانێت بۆ ماوەی چەند ڕۆژێ ئیستغنای لێ بکا، بگرە چەند سەعاتێکیش، بگرە ئەگەر لە سێ خولەک تا پێنج خولەک ترازا، ئەو ئینسانە یا ئینسانێکی مردووە یاخود بۆ هەتاهەتایی مێشکی ئەمرێ. ئینسان ئەتوانێ چەند ڕۆژێ خواردن نەخوا، ئاو نەخوا، لە کۆمەڵێ شت بێبەش بێ، لە ناڕەحەتیا بێ، بەڵام ناتوانێ و ناکرێ و نابێ بۆ ماوەی چەند خولەکێک لە ئۆکسجین داببڕێ. اللە اکبر کەی ئەمە فێربووین؟ چۆن ئەمە فێربووین؟ چۆن فەزڵ و نیعمەتی ئەمەمان زانی لە کاتێکا لە ماوەی پێشووە ئێستەشی لەگەڵا بێ؟ نەخۆشییەک کە لە سییەکانێدا وردە وردە هەناسەی کەم کردینەوە، فێربووین oximeter بەکار بێنین بۆ ئەوەی کە بزانین ئۆکسجینمان لە سەروو نەوەتەوەیە یاخود لە خواروو نەوەتەوەیە. گرنگی ئەم ئەندامە لەمەیایە خۆشەویستەکەم کە ئینسان ناتوانێت ئیستغنای لێ بکا، وەکو ڕۆح و لاشە پێکەوەن بەردەوام، ئەگەر جیابوونەوە بە مردن کۆتایی دێت. کەواتە ئەم ئەندامە ئەبێ زۆر گرنگ بێ، ئەگەر ئەونەش گرنگ بێ کەواتە بێ لە هەموو ماڵێکا هەبێ. با بچین سەیر کەین بزانین ئایا ئەم جیهازەمان کڕیوە؟ خوشکان، دایکان، خاوەن ماڵەکان، ئایا ئێوە ئەم جیهازەتان بە گەرەنتیەوە دەستەبەر کردووە بۆ هەموو ئەندامەکانی خێزان بۆ ئەوەی کە لە ئاڵۆزی و مزاعەفاتی کەمی ئۆکسجین دوور بن؟ فەرموو. لەوانەیە بپرسین کە داخۆ دەبێ ئەم ئامێرە چی بێ؟ بۆ بەم گەورەیی و بۆ بەم وردەکارییە دروست کراوە و ئەمە ڕۆڵی چی ئەبینێ؟ ئەم ئامێرە پێی ئەوترێ جیهازی تەنەفوسی سناعی، واتە ئامێری هەناسەدانی دەستکرد. وا تێگەین هەر کاتێ ئێمە سییەکانمان نەما ئەم ئامێرە ئیشی سییەکانمان بۆ ئەکا و ئۆکسجینمان دەداتێ. نەخێر ئەم ئامێرە تەنها ئامێرێکی هەناسەدانە کە وا ئەکا سییەکان بجوڵێن و پڕیان ئەکا لە هەوا، بەتاڵیان ئەکاتەوە لە هەوا و ئۆکسجینی بۆ ئەنێرێ و ڕێژەی ئەو ماددەی تەخدیرەی کە ئەدرێ بە نەخۆشەکە لە کاتی عەمەلیاتا ڕایەگرێ. بەڵام هیچ کاتێک ئەمە ئیشی سییەکان ناکا. ئەمە ئەوەیە کە هەموومان لێی ئەترسین و ئەڵێین خوا ڕەحم کا نەخۆشەکە لە ICU خراوەتە ژێر جیهازی تەنەفوسی سناعیەوە واتە هەناسەدانی دەستکردەوە واتە خۆی هەناسەکەی لە دەست داوە. خۆشەویستەکانم بۆ ئەم جیهازە ئەونە گەورەیە بۆ ئەونە وردە بۆ ئەبێ کەسێک بەردەوام بە دیاریەوە بوەستێ monitor ێکیش لە دەستیا بێ بۆ ئەوەی کە بتوانێت بەردەوام مراقەبەی ڕۆژی ڕێژەی ئۆکسجینەکە بکات لە ناو خوێنا لەبەرئەوەی کە ئینسان ناتوانێت چەند دەقەیەک زیاتر بەبێ ئەم ئۆکسجین و بەبێ ئەم هەناسادانە بژی. ئەم ئامێرە کە بەم جوانیە و بەم وردیە دروست کراوە، ئەم هەموو عەقڵ و پارەی تیا خەرج کراوە ڕۆڵی چیە بینێ؟ ڕۆڵی ئەوە بینێ تەنها هەناسەکانی ئینسان ڕێکەخا بەتایبەتی لە کاتی بێ ئاگایی ئینسانەکەیا وا ئەکات کە ئینسان سیەکانی پڕ بێ لە هەوا و بەتاڵ بێتەوە لە هەوا. ئەمە لە کاتی تەبیعی و لە کاتی ئێمەیا کە بێ ئاگاین لە هەناسەدانی خۆمان چی ئەیکات، ئەمە شتێکی بچکۆلەیە لە مێشکا کە پێی وتێ medulla oblongata. ئەمە cut out و ئیشی کارەباییدان بە ماسولکەکانی هەناسەدان و گرتنەوەیان ئەکات. واتە هەناسەیەکی قوڵت پێ هەڵەمژێ عەینەن کە تاوتی سەیارە هەتاوەکو ڕێژەیەک ئەوەستێ و دوایی کە پڕ بوو ئنجا ئەڵێ بوەستە و ئنجا هەناسەیەکی تر. واتە بەردەوام ئەم جیهازە کارەبا ئەنێرێ و کارەباکە ئەوەستێنێ. بەردەوام هەتاوەکو ئینسان دوا هەناسەی ئەدات ئەمە بەس خەریکی ئەمەیە. بەردەوام ئەم کارەباییە ئەنێرێ. بۆ کوێی ئەنێرێ؟ بۆ ئەم ناوپەنچکە. ئەم ناوپەنچکە بەس ماسولکەیە. خوای گەورە وای دروست کردووە هەموو ماسولکەیەک وای دروست کردووە کە کرژە بێت یەتەوە یەک کە ئەمە کرژ بوو سیەکان بە دوای خۆیان بەکێشەکە چونکە سیەکان پەردەیەکی بە دەورەیە کە پێوتێ pleura ئەم پەردەیە لەژێر negative pressure ایە واتە لە پەستانی ژینگە و دەوروبەر کە پێوتێ environment زۆر زۆر کەمترە تەنها یەک کونی دەست کەوێت ئۆکسجین و هەوا بچێتە ژوورەوە ئیتر سیەکان قەپاتەکا و خۆی پڕەبێ لە هەوا. لەبەرئەوە خوای گەورە وای دروست کردووە بەردەوام negative pressure ە بۆ بۆی کە سییەکان سەحب کا بۆ خۆی و سییەکان collapse نەبن. تۆ سیت بینیوە لە کاتێکا لە ناو ئاژەڵێکا دەرێی هێنی یەکسەر ئەچێتەوە یەک و هیچی نامێنێتەوە و گرمۆڵە ئەبێ؟ ئەی سی ئێمە بۆچی گرمۆڵە نابێ؟ لەبەرئەوەی کە دیواری سی ڕایگرتووە. دیواری سییەکە بەردەوام ڕایەکێشێ بۆ خۆی وەکو هیچ ئەندامێکی تر نییە سبحان اللە کە ئەو زەختەی ناوەوەی لە زەختی دەوروبەر زۆر کەمتر بێ بە نێگەتیفی و بە سالیبی بخوێنرێتەوە بۆ؟ بۆ ئەوەی کە سییەکان بەردەوام لە کرانەوەیا بن ئا بەو شێوەیە ئەگەر وا نەبێت لەیەک لەحزەیا لەیەک لەحزەیا ئینسان ئەمرێ کە بە ئێمە پێی ئەڵێین نەخۆشی pneumothorax تەنها هیچ نییە هەوا لە جیاتوی کە بچێتە سییەکانەوە ئەچێتە بەینی پەراسوو سییەکانەوە ئەو ئینسانە کۆتایی پێ دێ ئەگەر فریای نەکەوی خوای گەورە پەنامان بات و فریامان بکەوێ. بۆیە سییەکان ئەونە گرنگن بەڕێزەکانم خوای گەورە بەو شێوە وردە خەڵقی کردووە بەو شێوە جوانە دروستی کردووە ئا لێرەوە مەجالی هەناسەی بۆ هێشتۆتەوە لە دوو دەرچەوە لە لوت و لە دەمەوە بۆ ئەوی کە قەپات نەبن ئەم بۆریەی کە ئێمەی بینین ئەم بۆریە ڕەقە ئەم سۆندەی کە هەناسەی ئینسانی پێ درێ لە کاتی بەنجە بۆچی ڕەقە بۆ ئەوەی کە collapse نەبێ بۆ ئەوەی کە نەنوشتێتەوە و هیچ زەختێک قبوڵ ناکا عەینەن ئەم کڕکڕاگەی کە لە قوڕگا دروست بووە کە ئەو حەلەقانەی تایەنە خوارەوە بەو شێوەیە خوای گەورە عەینەن ئەم حەلەقانە کە لەسەر شێوەی ئەم trachea یە دروست کراوە کە پێوتێ بۆری هەناسە تا دێتە خوارەوە ئەم بۆریە خۆی گرتوو و نانوشتێتەوە قەپات نابێ هەتاوەکو هەوا زەمان کا بۆ ناو سییەکان. ئەم بۆری هەناسەیە کە دێتە خوارەوە دابەشە بێ. دابەشە بێ بەسەر هەردوو سی لای چەپ و ڕاستە. ئەگەر دیقەت بەن خۆشەویستەکانم ئەمە سی لای ڕاستە ئەمەش سی لای چەپە. ئێرە سێ فەرعی بۆ ئەچێ ئێرەش دوو فەرعی بۆ ئەچێ. بۆ؟ چونکە ئێرە تۆزێ بچووکترە لەبەر بوونی دڵ تیایە. ئەم بۆریانە ئەبن بە سێ فەرع. ئەبن بە سی. ئەبن بە 300. ئەبن بە 3000. ئەبن بە سی. لە شوێنەکە ڕامگرن. ئەگەر حەزتان کرد ڕامگرن. بڵێن وانیە. بڵێن تەواو. بڵێن لەوە زیاتر مەجالی دابەشبوونی نییە. لە هەر سیەکە ئەبێ بە سی سی ئەو ئەو بۆیە نراوراوە سی نا ئەبێ بە 300 هەزار نەخێر لەوەش زیاتر مامۆستا بڵێ ئەبێ بە 3 ملیۆن بەش و فەرع شتی واچێت عقڵەوە بەڵێ ئەبێ بە 30 ملیۆن فەرع. مامۆستا بۆستە دڵم بەبەرەوە نەماوە. ئەبێ بە 300 ملیۆن فەرع. لا إله إلا الله. تەنانەت وای لێ بەقەدەر کونی ئەو کانوولایی نامێنێتەوە ئەبێ بە point یەکی ملێک کەسی کەڵدانۆچکانی لێ دروست دەبێ. اللە اکبر. لە هیچ شوێنێکەوە مەجالی ئەوە نییە ئەم هەوایە دزە بکا بچێتە دەرەوە. ئەگەر دزەی کرد ئەو کاتە کارەسات ڕووئەدا. بۆیە ئەم بۆریانە شتت بینیوە، بۆریت بینیوە، وایەرت بینیوە، لە ژیانی خۆتا شتێکت بە مێشکا هاتووە بە یەک فەرعی سەرەکی بێتە خوارەوە کە تیرەکەی تەنها 2 سانتیم بێ 3 سانتیم بێ ئەوپەڕی دواتر کە بێتە خوارەوە بێ بە 300 ملیۆن فەرع واتە 300 بە 300 600 دانە فەرعی لێ بێتەوە. لا إله إلا الله. بۆچی؟ بۆ ئەوەی کە ئەم هەوایە دابەش بێ بەسەر ئەم هەموو ژوورە بچکۆلە بچکۆلەیە بۆ ئەوەی کە بتوانێ ئۆکسجین نەقڵ کا. ئینجا وا وا هەواش هات وا ئۆکسجینیش هات. چی لە لاشەی من و تۆ ئەکا؟ چی ئیسفادەیەکی لێ ئەکەین؟ نەخێر. ئەیبینی بۆری خوێنیشی هەیە؟ ئەم بۆریە خوێنانە کە ئەلێرەوە هاتوون لە دڵەوە دێن. خوێنی پیسیان پێیە. ئەچن بۆ سییەکان، ئەوانیش شانبەشانی بۆری هەناسەکان دابەشەبن، 300 ملیۆن بە 300 ملیۆن جار دابەشەبن. لا إله إلا الله. هەر سیکڵدانۆچکەیەک بۆرییەکی خوێنی بۆ ئەچێ، بۆرییەکی خوێنهێنەری لێوە دەرەچێ، دواتر کە گەیشتنە سیکڵدانۆچکەکە، ئاوا لە دەوری ئەگەڕێن و بە قوربانێ بن بۆ ئەوەی کە هەرچی ئۆکسجین و هەوایە لێی دەرکەن، هەرچی دووەم ئۆکسیدی کاربۆنی پیسی خۆیانە لاو ناشەیا کۆیان کردۆتەوە فڕێی بەنە دەرەوە. ئەمە بە چێ ئەکرێ؟ ئەم ئەقڵە سبحان اللە وەرە بێنە بەرچاوی خۆت لە سنوورێکا کە مەرزێکی لێ بێ 300 ملیۆن باربەر بێت. 300 ملیۆنیش لەم بەرەوە چاوەڕێی کە حەماڵی پێ بێ، سەیارەی پێ بێ، بارەکە لەو داگرێت و بیباتە ئەم بەرەوە، چونکە بۆ؟ سییەکان مەجالی ئەوە نادا کە هەوا موباشەرەتەن نەقڵ بێ ئیلا ئەبێ بە سنوورەکەیا نەقڵ بێ، خوێنیش مەجال نادا خوێن بچێتە ناو سییەکانەوە، ئەجا لە یەک لەحزەیا سییەکانمان پڕە بوو لە ئا نا لە خوێن. دکتۆر گیان خوێن هەڵەهێنمەوە. یەکسەر ڕاکە بۆ تەواری یەک بۆری لەو بۆریانە، لەو 300 ملیۆنە، لەو 600 ملیۆنە کە کرایەوە، کە بەر یەک پەردەی تەنک تەنک داپۆشراوە، کە کرایەوە خوێنی لاشەت وردە وردە ئەلێیەوە دزە ئەکا و تووشی نەزیف ئەبیت و خوای گەورە پەنامان با. چی ئەمەی ڕاگرتووە؟ یەک پەردەی تەنک نایەڵێت. لەبەرئەوە ئەبێت سنووری ئەم دیو جیا بێ لە سنووری ئەو دیو. بە ڤیزە نەبێت نەقڵ نابێ. چی ڤیزەی پێ ئەدرێ کە نەقڵ بێ؟ تەنها ئۆکسجین هیچی تر. تەنها دووەمۆکسیدی کاربۆن هیچی تر. ئەبێ مۆری بۆ لێ بن. لەم بەر حەماڵ ئامادەیە، هیمۆگڵۆبین ئامادەیە. هیمۆگڵۆبین مەجالی گواستنەوەی ئۆکسجینی 70 دانە جار زیاترە لە خوێنی تەبیعی. بۆیە ئەگەر هیمۆگڵۆبین لە خوێنا نەبێ ئۆکسجینیش نەقڵ نابێ. خوای گەورە چی بۆ دروست کردووە؟ حەماڵی تایبەت. ئەمانە بەس ئیشیان ئەوەیە. بازوو شانیان بەس ئەوەیە بەس ئۆکسجین نەقڵ کەن بیگەیەننە چۆ؟ بیگەیەننە ئاخر شوێن کە پێویستی پێیەتی کە هەموو لاشەیە. نابێ یەک لەحزە ئەم حەماڵانە بوەستن. نابێ یەک لەحزە ئەم شوێنە هەناسە بات. ئەی خۆی هەناسە نایە؟ نا نا مەبەستم ئەوەیە یەعنی نابێ بوەستێ. ئەڵێ مەجالم نەبوو یەک هەناسە بەم. ئەخر ئەمەیە هەناسە نایات. ئەی چۆن مەجالی لا اله الا الله. تۆ هەناسە بە بەس ئەم هەناسە نایات. هەناسەی ئیسراحەت نایە. چونکە ئەم کە هەناسەی دا هەناسەی تۆ ئەوەستێ. ئیتر پێڵێن دوا هەناسەی دا. دوا هەناسەی لە کار کەوت. دوا هەناس تەواو ژیان تەواو بوو. ترپەی دڵەکانی لە لێدان کەوت. بۆیە بەم وردەکارییە، بەم جوانییە، بەم خەڵقە، پەروەردگار ئەم شتە بچووکە، بەڵێ یەک point شانزە کیلۆگرام، یعنی کیلۆیەک و شتێکە، کیلۆیەک و شتێک سی، لا اله الا اللە، چەند سووکە، چەند بێ قیمەت کە حەیوانی سەربن فڕێین، کورە سیەکەیەتی بڕۆ فڕێی بە. بەڵام ئەزانی چی بۆ ئەکا؟ هەرچی کنوزی دنیایە بیدەی هەرچی جیهازی ئاوایە دروست کەی شوێنی نەک سیەکانە بۆ ناگرێ شوێنی یەک سی کەڵدانۆچکەت بۆ ناگرێ کە هەناسەی پێ ئەدەیت بۆیە ئەم سیە ئەم سیە زۆر سووکە بەڵام زۆر قورس و سەنگینە زۆر زۆر بێ ئەهمیەتە بەڵام زۆر گران بەهایە ناکڕێ چ کاتێک هەستی پێکەی؟ کاڵێن دکتۆر گیان وەڵاهی بە بۆنەی ئەم ڤایرۆسەوە سیەکانی ڕەق بووە و هەناسی پێ نادرێ و بێ بەردەوام لەژێر ئۆکسجینا بێ بۆ خوایە فەقیرە بۆ سەر ئاویش بە ئۆکسجینەوە ئەیبەن. پرسیارتان کردووە لە خۆتان کە تۆ ئەم هەموو هات و چۆ ئەمەوە کە هیچی پێوە نییە احتیاطی خۆش ناخەی بۆچی ئۆکسجینە پێوە نییە؟ لەبەرەوەی کە ئەمە ڕۆژانە شەش دانە مەتر مکعب ئۆکسجین بۆ تۆ بەرهەمەهێنێ. واتە جیهازی ئۆکسجینەکە بە خۆتەوەیە بەڵام پیاتا هەڵنەواسراوە لە شوێنێکی جوانە بە شێوەیەکی سادە و ساکار وای کردووە قورس نەبێت چونکە ئەگەر ئەمە قورس بوایە ئەم سیانە ئینسان دایمە ئەبوایە سەری لە سوجدەیا بوایە و بەڵام خوای گەورە زۆری لێ نەکردووی ئەڵێ ئەوم بۆ دروست کردوویت ئەتوانی بەرز بیتەوە بەرەو ئاسمان پێی ئەمە وەکو باڵۆنێک وایە بەڵام زەختیشم لێ نەکردوویت بەڵام دیقەت بە، ئەم خولقو من غیر شیء ام هم الخالقون، ئایا ئەمانە لە هیچ دروست بوون یان خۆیان خۆیان دروست کردووە یان خۆیان بۆ خۆیان دروست کردووە؟ هەر کاتێ ئینسان پێویستی بە سی بوو ئەبێ سی کەسێکی تری بیتێ بۆ ئەوەی کە بتوانێت پێی بژی. ئینسانیش ئا بەم وردەکارییە ئەبێ سییەکەی بەقەدەر حەجمی سی بەرامبەرەکە بێ، ئەبێ جیناتیان بۆ یەک بشێ، ئەبێ لە ژێر مەناعەیا بمێنێتەوە تاوەکو سییەکە ڕەت نەکرێتەوە، چونکە لاشە قبوڵی ناکا. ئەم سییە هەر بۆ خۆی نییە، هەر بۆ خۆی ناژی، بۆ هەموو لاشە ئەژی، بۆ هەموو لاشە ئۆکسجین بەرهەمەهێنێ، بەبێ ئەوەی کە داوای معاش کات، داوای مافی خۆی کا، داوای هیچ ناکا، هیچ هیچ، بەس ئیش بۆ تۆ ئەکا، بەس ئیش بۆ من و تۆ ئەکا، نەک ئیش بۆ من و تۆ ئەکا. تۆ زانی بۆچی ئاوا لە دەوری ئەم بۆشاییە هەیە؟ ئەمە شوێنی دڵە. ئەزان بۆچی دڵ لێرە نیایە؟ ئەزان چونکە ئەمە پاشاکەیە. پاشا پێویستی بە چییە؟ پاشا لە پێویستیا و لە کاتی حادیسە و ڕووداوە مەفروزە گرنگترین شت لەناو سەیارەیا ئینسانە. پارچەکانی سەیارەکە نین، بۆیە بینیت سەرنشین و سایەقەکە چی بۆ دروست کراوە؟ Airbag ی بۆ دروست کراوە. زۆرترین airbag لە دەوری ئینسانەکان ئەخولێنەوە. بۆ؟ چونکە ئەمانە ئەقڵی مودەبیری سەیارەکەن. سەیارەکە لە جێی بێتەوە بەس ئینسانەکە لە شوێنی نابێتەوە. دڵیش چونکە پاشا و گەورەیە خوای گەورە ئەم airbag انی بۆ دروست کردووە. اللە هەر زەختێک بکەوێتە سەر دڵ سیەکانی مژێ. Absorption ێکە نایەڵێ زەخت بخاتە سەر دڵ. Airbag ەکە یەکسەر ئەتەقێ. سیەکان کونە بن بەس نایەڵێ بگاتە ئەو. لا اله الا اللە چەند بەوەفایە، چەند ژیرە، چەند ئاقڵە، چەند بە ئەمەکە. ئەمە ئەمە چی کردوێتی؟ لە دەری ئەویشەوە بە پەراسۆکان ئاوا جوان داپۆشاوە عەینەن قەفەسێک. هەردووکیانی لە خۆ گرتووە. بۆ؟ چونکە گەر وا نەبوایە سیەکان ئاوا بە دەسە وشرا. ئەو توانی مناڵێکی توانی مناڵێکی تر لە دەرەوە ئاوا بخنکێنێ بەس دەست خاتە سەر سیەکەی ئاوا بیگوشێ هیچی تر هیچشی لێ نەکردووە کەسیش نەیەزانی مناڵەکە بەچی مردووە تەنها سیەکانی وشی بوو بەڵام خوای گەورە بێ ئەم پەراسوی بۆ دروست کا هەتاوەکو کەس دەستی پێی نەگا بۆ شوێنەکەی بەو حەساسیەتە بەو وردەکاریە بەو جوانیە بەو مەلسائیە دروست کردووە بۆیە خۆشەویستەکەم ئەم سیانە ڕۆژانە ئەم هەناسە جوانە یەکێکی زۆر خۆش بووی ئەڵی هەناسەکەم ئا ئافرەت چەند پێی خۆشە پیاوەکەی پێ بڵێ هەناسەکەم بۆ چکە چەند دەقەیە زیاتر ناتوانێت بەبێ ئەو هەناسەیە بژی بەڵام ئەتوانی چەند ڕۆژێ بێ خواردن بی ئەتوانی چەند ڕۆژێ بێشتی تر بی بێ ئاو بی بەڵام بێ هەناسە نابی بۆیە کە بە یەکێکاڵی ئەڵی هەناسەکەم مانای وایە ناتوانم لێو جیابمەوە. جا ڕاست دەکەین لەگەڵ یەکتری و لەگەڵ هاوسەرەکانمان یاخود نا. وەکو مامۆستا ئەفەرموێ ئەفەرموێ نەمردم من ئەگەر ئەم جارە بێ تۆ نەچم شەرتە هەتا ئەو خوارە بێ تۆ دەروونم خاڵیە وەک نەی دەناڵێ هەوارێکی چ پڕ هاوارە بێ تۆ لە لای تۆ دڕکوداڵ گوڵزارە بێ من لە لای من خەرمەنی گوڵ خارە بێ تۆ لە لای من با وجودی ناس و ئەجناس کەسی تێدا نییە ئەم شارە بێ تۆ. هەتا تۆم ئاشنا بووی ئاشنام بوون ئەمێستا مووم بە مووم ئەغیارە بێ تۆ. بەڵێ. بەڵێ. بەڵێ خۆشەویستەکەم ئەم هەناسەیە کە ناتوانین لەحزەیەکیش لێی دوور بکەوینەوە و ناتوانین لێی غافڵ بین بۆیە لە ڕۆژێکا تەسەورەکەن ئینسان چەند جار هەناسە با. 16 زەربی 23 هەزار جار هەناسە ئەدا ئاگای لە 23 هەناسەیان نییە هیچمان لە کاتی خەویشا تەنانەت وەرە بەس بێنە بەر چاوی خۆت هەناسەکانی خۆت بەدەست خۆ بوونایە چی ڕۆدا کاریسە کەس نەیتوانی بخەوێ گەر بخەوتینایە بوایە جیهازێکی ئاوامان لە خۆمان ببەستایە و دواتر بوا سۆندەیەکیان کردایەتە قوڕگمان و ئەم بۆری و تەرتیباتە ئەوە بە زەمان لە کوردستانە هەر هەموومان خەبەرمان نابەوە چونکە هەموو شوێ کارەبامان لەسەرە بڕە وایە کۆمەڵێکمان حەرەس بوایە بە دیار مۆلیدەوە بە دیارەوە هەتاوەکو جیازەکان ئیشکەن هەستت کردووە لە چ نیعمەتێکایت هەستت کردووە کە لە ژیانی خۆتا ئەم هەناسانە ژمارەیان ئەگاتە زیاد لە 200 ملیۆن جار تۆ هەناسە ئەدەیت بەڵام ئاگات لێی بێ هەروا نابێ ئەو هەناسانە دیاری کراوە کۆتایی پێ دێ ڕۆژێ دێت قەت ئەبێ و ئەوەستێ حەل هەناسی خۆڕایی مەیە چونکە هەناسەکانت بە ژمارەیە بە ڕەقەمە ئەها پێم ئەڵێ ئۆکسجینی ئەونەیە و نەبزەکەشێ هەشتایە ئۆکسجینی و saturation ەکەشێ 97 باشە الحمدلله تا ئێستاکەنەش وەزعم باشە بەڵام ڕۆژێکە بێ ئەمە ئەوەستێ لا اله الا الله خەتەکان سپیە بن کۆتایی بە هەموو شتێک دێ تەنها ئەمە ئەمێنێتەوە ئەڵێن خوا ئافریکا ئاه خوا ئافریکا حسابی بۆ ئەو ڕۆژە کردبوو بەڵام داماومان ئەوەیە کە ئەو ڕۆژەی لەبەر چاو نییە کە خەتەکان هەمووی بن بە خەتێکی ڕێک بۆیە نەفەس بگرە لە هات و چۆی خۆڕایی هەتا ماوی نەفەس بگرە لە هات و چۆی خۆڕایی هەتا ماوی کە ئەم بایە هەتا ئێستا هەموو عومری بە با داوی. عەجەب ماوم لە جەرگت ئەی دڵی غافڵ کە مۆدێکە. لەسەر ئەم ئاگرەم داناوی هێشتا هەر نەبرژاوی. مەثەل دنیا ژن و چەرخیش خەڕەک دەم دەم بە ڕۆخی غەم ڕەگی تاری وجوودت با دەدا هێشتا کە هەر خاوی. هەوای سەیری بەڕ و بەحر ئاگری بەرداوەتە عومرت کە تۆزێ مونعەقید خاکی کە تۆزێ مونعەقید خاکی دڵۆپێک منجەمید ئاوی کە خاکی خاکی دامەن بە وەگەرنا تۆزی بەربادی کە ئاوی ئاوی گەوهەر بە وەگەرنا بڵقی سەر ئاوی. گەورەیی هەناسەدانی ئینسان لەوەدایە خۆشەویستەکەم کە تەنها لە سیەکانەوە نیە کۆنتڕۆڵ ئەکرێ بەڵکو سەنتەری کۆنتڕۆڵ و ئیعاز پێدانی لە ناو مێشکەوەیە لە شوێنێکەوە کە پێوترێ medulla oblongata لە سەنتەرێکی مێشکەوەیە کە بە سیەکان دەڵێ ئەونە ئیشکە خاو بەرەوە سەریع بە ئەمیش بە تەنیا خۆی نییە ئەمیش هاوکاری هەیە کە هەمویان پێکەوە وەکو دەستەیەک لە pons ا بڕیارەدەن pons یش receptor ی لەسەرە ئیستعلاماتی لەسەرە پێی ئەڵێ لە chemoreceptor ەکانەوە جوابی بۆ دێ ئەڵێ ترشەڵۆک زیادە ئۆکسجین کەمە CO2 کۆبۆتەوە لاشە ئاوایە نەخۆشەکە هەناسی تونە ڕیازە ئەکات فریای کەوە هەناسەی سەریع کە بە بێ ویستی خۆت بە بێ ئاگای خۆت هەناسە سەریع بێ بۆ ئەوەی کە بتوانی ئۆکسجینێکی زیاتر بۆ لاشە فەراهەم بێ سبحان اللە ئەمە پێ وترێ کارێکی ئیرادی یاخود پێ وترێ voluntary ئینسانێک خۆی ئەیەوێ ئینسان هەناسەدانی هەم voluntary یە هەم involuntary یە واتە لە یەک کاتە هەناسەکانی بە تەبیعی خۆی ئیشەکە ئەگەر ئاگای لێ نەما بەردەوام بەبێ ڕیتم و نەبەزەیەک هەیە بۆ خۆی ناوەستێ ئەگەر لای خۆمان بوایە بیرمانەچوو ئەگەر لای خۆمان بوایە ئەخەوتین ئەگەر لای خۆمان بوایە ئەخنکاین ئەگەر لای خۆمان بوایە پێویستەکا کەسێ بەردەوام بیری هەناسەکەی بخستینایەتەوە timer یش فریامان ناکەوت چونکە کاری دەقیقە بوو بۆیە گەورەترین نیعمەتێک کە خوای گەورە بە بەندەکەی بەخشی بێ لە مەوزوعی هەناسەدانا ئەوەیە کە ئاگای لە هەناسەدانەکانی نییە، بە عەکسیشەوە ئەتوانێ ئاگاشی لێی بێ، خۆشی ئەتوانێ تەحەکوم بە بەرز و نزمیەکەی بکات. بۆیە پێخەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، یا حی یا قیوم برحمتک استغیث اصلح لی شأنی کلە ولا تکلنی الی نفسی طرفە عین، ئەی خوای گەورە بۆ چاوترۆکانێکیش بۆ خۆمم بەجێ مەیەڵە چونکە ئەگەر تەسلیمی خۆمم کەیت خۆمە فەوتێنم ئەگەر تەسلیمی خۆمم کەی خۆم لە بیر دەچێتەوە ئەگەر تەسلیمی خۆمم کەی ئەوە ناتوانم ڕێخەری تەنها هەناسەدانی خۆم بم کۆتاییمان پێدێ بۆیە باشتر وایە هەر خۆمان تەسلیمی ئەو پەروەردگارە بکەین کە دروستی کردوین. السلام علیکم ورحمة الله وبرکاته.